لجنەی دارایی پەرلەمانی کوردستان راپۆرتێک لاباری پلە بەرزکردنەوەی فەرمانبەران و موچە پاشەکەوتکراوەکان دەدات ئەنجومەنی وەزیران و چاوەڕوانی وەزیری داراییەکەن بۆ ئەوەی لە پەرلەمان گفتوگۆی لەسەر بکەن. زیاد جەبار سەرۆکی لجنەی دارایی لە پەرلەمانی کوردستان با میدیاکانی نزیک یەکێتی وتووە لە لجنەی دارایی راپۆرتێکیان ئامادە کردووە پێشکەشی ئەنجومەنی وەزیرانەکەن بۆ ئەوەی وەزیری دارایی بێتە پەرلەمان و گفتوگۆی لەسەر بکەن. ڕاشیگەیاندووە راپۆرتەکە لە 12 ئاداشتی پەرلەمانتاران پێکاتوو چەندتەوەرێک لە خۆ دەگرێ. گرنگترینیان بابەتی پلابەرزکردنەوەی فەرمانبەر و موچەی پاشەکەوتکراوی فەرمانبەرانە. سەرۆکی لیژنەی دارایی ئاماژەی بۆ کردووە لە راپۆرتەکەدا داوایان کردووە حکوومەت چارەسەرێک بۆ موچە پاشەکەوتکراوەکان بدۆزێتەوە بۆ پێی کە هاوڵاتیان قەرزاری حکوومەتن و بەشێک لە موچە پاشەکەوتکراوەکانیان بخرێتە بری قەرزەکانیان.